هەوڵەکانی بۆ گفتوگۆکردن لەگەڵ لایەنەکان بەردەوام دەبێت و نایەوێت بگانە بنبەست. لەبارەی داواکاریەکەی یەکێتی بۆ ڕێکەوتنی سیاسی دیقۆڵی ڕەتی دەکاتەوە و دەڵێت گفتوگۆ لەسەر پۆستەکانی بەغدا و هەولێر و کەرکووک پێکەوە ناکەین و ئەمەش داواکاری پێشتری یەکێتی بوو کە ئەو کات پۆستی سەرۆککۆماری وەرنەگرت بوو. ئەو کاتەی ئێمە قسەمان لەسەر هەڵبژاردننی سەرۆککۆمار بوو لە بەغدا و قسەمان لەسەر کابینەی نوێی حکوومەتی مەرکەز بوو، ئەو کاتە لایەنەکانی تر بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئێمە دەگوت کە ئەمە بەغدایەوە پرسێکی جیاوازە. بەڵام ئێستا کە سەرۆککۆمار لە یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ وەزیرێک کە ماوەتەوە بۆ کابینەکەی عادل عەبدولمەهدی، پێیان وایە دەیانەوێت لەگەڵ پۆستی پارێزگاری کەرکووکیش بە هەمان شێوە بیهێننەوە یەک پاکێز لەگەڵ سەرۆکدەستەی سەرۆکایەتیەکانی هەرێمی کوردستان. بەڵام ئێمە پێمان وایە ئەم پاکێجە پاکێجێکی لێک جیات چقی ناکۆکیەکانی نێوان پارتی و یەکێتی لەسەر پێکەوە بەستنەوەی پۆستەکانی هەولێر و کەرکووک و بەغدایە و هەردوو لاسوورن لەسەر مەرجەکانیان یەکێتی جگە لە